çîrokî em wêneyetan bîstûwa. Em bi yekçe li benav bangtirîn wênekanî mêjûyî topî pê de endirê. Em rûdawa li nêvan Frank Ricard û Rudy Völler li Mondyalî 1990 rûy da. Bînerî em vîdyoyê bin, pêtan elêm çi li piştî em wêneyê û bo rûy da. Salawtan lebe min Çener Abdülkadir le videoyu ki ke hatma o hizmetan video kan man behavkari u havbaşi website-i Kurt Sport'a kurtsport.org le videoyu em cara mana bu peyi leari halbjarda kanayn agarayna u bu meju yekşek le gauritrin u bana u banktrin u enakani meju topi pe basakayn rudawakani pishti basakayn bizanin ama boruyda. پێش هەموو شتێ ئەمە وێنەی کە ئەیبینن ئەمە لە مۆندیالی 1990 کە لە ئیتالیا کرا لە قۆناغی 16 لە یاری نێوان ئەڵمانیا و هۆڵندا ڕوویدا. پێش ئەوەی بچینە ناو ئەم وێنەیەوە ئەبێ ئێوە بزانن کە هۆڵندا و ئەڵمانیا دوو هەڵبژاردە بوون لە تۆپی پێیان دوو هەڵبژاردن لە یازە لە تۆپی پێیە کێبرکێ و منافەسەیەکی زۆریان هەیە. کێبرکیەکەیان و منافەسەکەیان ئەگەڕێتەوە بۆ جەنگی جیهانی دووەم ئەگەڕێتەوە بۆ مۆندیالی ئەو بەدەر لە تۆپی پێ. بەڵام لە مۆندیالی 1974 لە یاری کۆتایی ئەڵمانیا لە هۆڵندای بردەوە، بەڵام لووتکەی کێبرکێ و چۆنەڵی بەهێزترین کاتەکانی ئەم منافەسەیە کۆتاییەکانی 1970 و سەرەتا 1990 بوو. لەو سێ چوار ساڵەیە، هۆڵندا و ئەڵمانیا لە لووتکەی کێبرکێی تۆپی پێیابوون. بۆ نمونە لە 1970 هەڵبژاردەی هۆڵندا لە ناو خاکی ئەڵمانیایە جامی ئەوروپای بردەوە. لەوەش خراپتر لە یاری پێش کۆتاییدا هۆڵندا بەسەر ئەڵمانیادا سەرکەوت. لەوەش خراپتر ڕۆنالد کومان ئەو کاتەی یاریزانی هەڵبژاردەی هۆڵندا بوو، ئەو درێسەی کە لەگەڵ یاریزانەکەی ئەڵمانیا گۆڕی بیەوە بم شێوەیە بەکاری هێنا لە ناو یاریگایە. ئەمەی کە ئەم کردی دەنگدانەوەیەکی زۆر زۆر گەورەی بە دوای خۆیان هێنا و منافەسەی بینی ئەم دوو وڵاتە لە تۆپی پێیە زیاتر قوڵتر و بەهێزتر بووە. جا بۆ نەکبەتی لە پاڵاوتنی جامی جیهانی 1990 هەردوو هەڵبژاردەی ئەڵمانیا و هۆڵندا لێک کۆمەڵیا بوو. ئەمەش ڕۆی جامی جیهانی 1990 دەستی پێکرد لە قۆناغی کۆمەڵەکان هەڵبژاردەی هۆڵندا بە دووەمی سەرکەوت لە قۆناغی 16 هۆڵندا و ئەڵمانیا دیسان ڕووبەڕووی یەکتر بوونەوە. یاریەکە لەکوێ ئەکرێ لە یاریگای سانسیرۆ یان کە لەلا ئینتەر ناوی جۆزپێ میازایە. ئەم یاریە لەو یاریگایە کرێ هۆڵندا و ئەڵمانیا ڕووبەڕووی یەکتریە بنەوە، بیریشتان نەچێ ئەڵمانیا هەریەکە لە برێمە و لە کلیزمان و لە ماتیۆس یاریزانی ئینتەر بوون لەولاوە گولیت و ڤانباستن و ڕیکارد یاریزانی ئەیسی میلان بوون. یعنی لەوەشا ڕکابەری یەکتری بوون لە هەموو ڕوویەکەوە ئەم یاریە گڕووتین و ئاگری لە ئەباری. تەواوی ڕووداوەکە ئەمەیە لە خولەکی 21 ڕیکارد فاولێک لە ڤۆلەر ئەگرێت زۆر لە ڤۆلەر ئەگرێت زۆر بەخراپی و ناوبژیوان کارتی زەردی پێیە. لە کاتی گەڕانەوەیە ئەگەڕێتەوە بۆ لای گۆڵی خۆیان ڕیکارد تفێک لە ڤۆلەرەکات کەس نایبینێ لە ویایە کامێرەکانی ئەو سەردەمۆک و کامێرەی ئێستە نەبوون ئاوا بەجوانی ئەو ڕووداوانە ڕیکۆرد بکەن، بەس دیارەکە تفی لێکە. دوای ئەوە یەکسەر ڕاستەوخۆ ڤۆلەر ڕاکە بۆ لای ناوبژیوان پێی ئەڵێ قژی پیششانێ ئەڵە تفیریەکردمەوانە تەمان ناوبژیوان لەوێ باوەڕی پێناکە کارتێکی زەردی شایە بە ڤۆلەر لەوێ یعنی ڤۆلەر و ڕیکارد هەردووچیان کارتی زەردیانەیە و خولێکی 21-22 یەکسەر ئەو فاوڵی کە دروستە بێت تۆپێکی بەرز بۆ ناوسەزا و ئەکوێتەوە سەر دەستی گۆڵچی هەڵبژاردەی هۆڵندا لەویایە ڤۆلەر بۆ تۆپەکە ئاچێ بەرکەوتنێکی پسکۆلە ڕۆیە هیچی وانییە ڤۆلەر لە عرزەکەیەکەوێت لەویار ڕیکارد دیسان ئەچێتەوە سەر ڤۆلەر گوێ ئەگرێت لە عرزەکەیە گوێ ئەگرێ و ئیتری سیفزازیەکە کە ڤۆلەر هەڵەسێتەوە دیسان پاڵنان و پاڵوبانە ناوبژیوانیش بۆ کۆتایی هێنان بم کێشێ ڕێگێکی کارتێکی زەردی تریانیاتێ و
هەردووکیان ڕێت کارت کارتی سوور بۆ دەرەوە لەم حاڵەتەیە ئیتر ڕیکارد تەواو خۆی ئاماداکە ئەم جاریان زۆر بە جوانتر و بە باشتر تفێک لە ڤۆلەرەکە بە چۆن تفێک تفەکە زۆر زۆر جوان دیارە تەنانەت یەکێک لەو وێنەگرانە ئەو کاتەش کامێرا فۆتۆکان وەکو ئێستا فۆکەسیان ئەوە خێرا نەبوو بەڵام یەکێ لەو وێنەگرە ئەڵمانیەکانە ئافرەتێکە وێنەکە بە جوانی ئەگرێت و وێنەکەی دەنگدانەوەیەکی گەورە بە دوای خۆیان هێنێ ئەو وێنەی کە فرانک ڕیکارد تف لە ڕوودی ڤۆلەرەکە ئەبێ بە یەکێک لە گەورەترین و بەناوبانگترین وێنەکانی مێژووی تۆپی پێ دیسان لەو کاتەیە ڤۆلەر ئەوێ بچێتەوە بۆ ڕیکارد بەڵامی تر ڤۆلەر بەلای ڕیکاردا ڕا و هیچ شتێک ڕوونادا دوای ئەوە بە ڤیدۆ دیمەنەکەتان پیشانەینەوە بەس ئەوەی گرنگە تەمعەن دوای یاریەکە ئەڵمانیا دوو بە یەک لە هۆڵندا ئاباتەوە دوای یاریەکە ماتۆس ئەچێ بۆ لای هەڵبژاردەی هۆڵندا و ئەوێ باردۆخەکە ئاسایی بکاتە و شتەکە تا حەدێک باردۆخەکە هێورە بێتەوە بەڵام دەنگدانەوەی یاریەکە و وێنەکە لە جیهانە زۆر زۆر بڵاو بێتەوە لە دوای یاریەکەش ڕیکارد داوای لێبوردن لە هەڵبژاردەی ئەڵمانیاکە ویتر هەموو یاریزانانی شتەکە کۆتاییە تا حەدێک تەنانەت پاش ماوەیەک هەردوو یاریزان پێکەوە ڕیکلامێک ئەکەن بۆ کرەیەک یعنی پێڵن بەتە بە ئینگلیزی جا لە ڕیکلامەکەی ئاڵێ everything's better better یعنی لە هەموو شتێک خۆی بێ بڵێ بەتە باشترە بەزەوە لێ هەموو بەستیان لە ڕیکلامەکەش و هەموو بەستیان لە پەیوەندی نێوان هەردوو یاریزانە واتە بەردۆخەکە ئاسایی بێتەوە هەردوو یاریزان چەندجاری کەش یعنی یەکتریە بین و شتەکە کێشەکە کۆتاییە بەڵام وێنەکە و چیرۆکی وێنەکە لایەزار تا ئێستا لە هەندێک شوێنە ئەیبیننەوە گەربینیتان بەرچاوتان کە و ئەوە چیرۆکی پشتی ئەو وێنەیە کە بە یەکێک لە بەناوبانگترین وێنەکانی مێژووی تۆپی پێدا ئەنڕێ سوپاس کە بینەری ڤیدۆکارمانە